ئەمڕۆ باسی هۆکارەکانی کەمبوونەوەی توانای بیستن ئەکەین لەگەڵ پزیشکێکی پسپۆر کە دکتۆر هەردی سیروانە کە پسپۆری وردی هەیە لە نەشتەرگەری قورگ و گوێ لوت و نەخۆشیەکانی ئەو کۆئەندامە. دکتۆر بەخێر بێی بەیانیت باش. هۆکارەکانی دواکەوتنی بیستن بە شێوەیەکی گشتی پێم بڵێی. بەڵێ خۆی مرۆڤ توانای بیستنی هەیە وەکو هەر گیانەوەرێکی تر و توانای هەیە لە مەدای 20 هێرتز تا 20 کیلۆ هێرتز هەر سەوتێک هەر لەرە لەرێک لەو مەدایە بێت توانای بیستنی هەیە و هەنێک کات ئەم توانای بیستنە وەکو هەر یەکێک لە تواناکانی تر ئەگەر هەیە کەم بێتەوە وەکو چۆن بینین کەمەکات تامکردن کەمەکات ئەوانی کەش کەمەکات بە هەمان شێوە ئێمە بە شوێن هۆکارەکان ئەگەڕێین و بە شوێن ئەوەی ئایا نەوعیەتەکان واتە تەسنیف و تەشخیسکردنیان جیاواز کەیتەوە هەنێک حاڵەت هەیە کە ئەبێتە هۆی ئەوەی کە نەخۆشەکە یان مرۆڤەکە گوێی کپ بێ ئەوەیە تەنها مۆمی گوێچکەی زیایە یاخود ئێسکێک یان شتێک لە گوێچکەی دەرەوەیەتی شتێک لۆکەیەک بەجێماوە لە گوێچکەی دەرەوەیە ئەگونجێت ئیلتیابات یان هەوکردنی گوێچکەی ناوەڕاست و ناوەوە بێت بە تایبەتی لە مناڵا کە زۆرە و هەروەها کپبوون یان دابەزینی ئاستی بیستن بەهۆی تەمەنەوە یان بەهۆی هەنێک حاڵەتی جەنەتیکەوە کە بۆماوەییە لە عایلەکانا یاخود لە خێزانەکانا بەو شێوەیە ئەڕوات ئەگونجێ بەهۆی سەوتەوە بێت یان دەنگێکی بەرزەوە بێت ناڵەیەکەوە بێت کەسێکە بۆ ماوەیەکی زۆر لە کارگەیەکا ئیشەکات ئاستی بیستنی دابەزێت. ئەگەر بۆ ماوەیەکی زۆر کار بکا. بەڵێ بۆ ماوەیەکی زۆر و بە لەرە لەرێکی زۆر سەوتێک بێتە گوێچکەی بەڵێ. زۆر باشە بێگومان ئەمەوێ بینەرانی خۆشەویست ئاگادار کەم ئێستا لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ڕاستەوخۆ ئەتوانن لە پەیجی فەرمی کورسات پرسیارەکانتان بنووسن بۆی منیش وەڵامی پێویستتان بۆ وەرگرم. دکتۆر با بێینە سەر ئەوەی باسی مناڵت کرد کەمبوونەوەی توانای بیستن بۆ هەوکردنی گوێی ناوەڕاستەوە. چۆن بزانین لە دوای پەتایەک مناڵەک کە توانای بیستنی کەم بۆتەوە ئایا قسەکردنی بیرەچێتەوە یاخود ئەبێ بە دەنگێکی بەرز قسەی لەگەڵ کەی چۆنە بابەتەکە؟ چۆن ئەزانی کەسێک کە ئاستی بیستنی کەم بۆتەوە ئەمە شتێکە و چۆن ئەزانی کە بەهۆی هەوکردنەوەیە ئەمەش کۆمەڵێک کۆنیشانەی تری هەیە چۆن ئەزانی کەسێک کە مەسەلەن یانی کە ئەڵێن کەسێک واتە نەخۆش بە گشتی چۆن ئەزانی کە ئاستی بیستنی دابەزیوە سەوت بەرزەکاتەوە دەنگ بەرزەکاتەوە حەزەکات سەوتی تەلەفیزیۆن یان ڕادیۆکەی بەرز کرێتەوە قسەت پێ دووبارە ئەکاتەوە زۆرتر تێنەگەشتم لێت مناڵێکە داواکات ببێتە ڕیزەکانی پێشەوە لە پۆلەکەیا گوێی لێ نیە لە دواوە زۆر داوای ئەوە کات کە تۆ ئەو قسەی بۆ بکەیتەوە دوو سێ جارێک لێی تکرار کەیتەوە یا تا وای لێیەت ئەگری خەفەت ئەخوات کە گوێی لەو شتە نیە ئیتر گەورە بێ یا مناڵ بێت و گۆشەگیر دەرەچێت لە مناڵا بە تایبەتی کە ئێمە باس لەوە ئەکەین کە هۆکارەکە بەهۆی پەتایەکەوە بێت یا بەهۆی هەوکردنێکەوە بێت کە عادەتی ئەو هەوکردنانە یان لە قەناتی ئۆستاکیەوە واتە لە ناو لوت و قوڕگەوە بۆی سەرەکەوێت یان ئەگەر پەردەی گوێچکەی تەقی بێ پێشتر لە دەرەوە یاخود لە ڕێگەی خوێنەوە وەکو هەر بەکتریایەکی تر ئەگونجێت گوێچکەی ناوەڕاستی تووشی هەوکردن بێت. کە گوێچکەی ناوەڕاست تووشی هەوکردنە بێت لە مناڵا زۆرتر دوای ئاڕازەکانی پەتاکەیە واتە دوای تا، لوت تەڕبوون، ئازارێکی قوڕگ و لوت و ئەمانە، دوای ئەوە دوای 3 بۆ 5 ڕۆژ ئازاری گوێچکەی لەپڕ دەست پێکا واتە ئازارێکی ئەوە نییە هێواش هێواش دەست پێ بکا ئازارێکە لەپڕ مناڵەکە دەستە با بۆ گوێچکەی هەنێ جارەوەیە گریان یان کوڕوزانەوە یان ناڵەی لەگەڵایە. مەرجە تای لەگەڵ بێ؟ بەڵێ تای لەگەڵ بەڵێ کاڵی سەرچاوەکەی هەوکردنە تای لەگەڵایە بیستنی قورسە بێت و هەنێ جار هەیە ڕشانەوەی لەگەڵایە هەنێ جار هەیە کۆکەی لەگەڵایە یان نیشانەکانی تری تای لەگەڵایە لەگەڵ ئەوەشا پەردەی گوێچکەی ئەتەقێ و چڵکەکە یەتە دەرەوە هەنێک مناڵ هەیە بەس بەو چڵکەیە هەستی پێکرێت کە ئەو زەردی و ئەو تەڕیای هەنێ جار هەیە قەترە خوێنیشی لەگەڵایە کە پەردەی گوێچکەی تەقیوە و ئیلتیهاباتەکە یەتە دەرەوە ئەمانە هۆکارەکانیان هەوکردنی گوێچکەی ناوەڕاستە لە مناڵیشا حاڵەتێکی باوە ئەگونجێت زۆربەی مناڵی خوار تەمەن 6 مانگ تا ساڵ 50%یان ئەیگرێ مناڵی تا 3 ساڵ 50% بۆ 70ی ئەگرێ مناڵی خوار تەمەن 9 ساڵ بەلایەنی کەمەوە 75%یان جارێک لە تەمەنیانا تووشی هەوکردنی گوێچکەی ناوەڕاست بووە. باشە ئەمەوێ پرسیارەکە بەو جۆرە بکەم چۆن بزانین ئاستی بیستن کەم بۆتەوە لە دوای پەتا لە مناڵا کە ناتوانێ خۆی باسی بکات بە تایبەت لە مناڵی خوار 3 ساڵا کە ڕەنگە نەتوانێ وەکو پێویست ئەوەی کە هەیەتی دەری بڕێت. وەک وتم دایکەکە یا باوکەکە زیاتر هەستی پێکا کە بانگی مناڵەکەی ئەکات ئاستی جوابدانەوەی وەکو پێویست نییە یان مناڵێکە لە پۆلێکایە. مامۆستاکەی ئەڵێ ئەم مناڵە وەکو جاران نابیستێ شتی لێ دووبارە ئەکەمەوە گوێڕایەڵ نییە یان بانگێکات جواب نایاتەوە سەیری تەلەفیزۆنێک ئەکات یا سەیری مۆبایلێک ئەکات سەوتەکەی بەرز ئەکاتەوە لە چاو جارانە بەو شێوەیە هەستی پێکات کە ئەمە نابیستێت و ئەعرازەکانی تری ئیلتیهاباتی هەیە دەست زۆر زۆر بۆ گوێچکەی ئەبات یاخود تای لەگەڵایە چڵکی گوێچکەی لەگەڵایە بەو شێوەیە هەستی پێکات کە گوێی گران. هەوکردنی گوێی ناوەڕاست ئەگەر دووبارە و چەند بارە بێتەوە گرفتەکە لە چیایە ئەبێتە هۆی چی؟ دەرهاویشتەکانی چین؟ یەکەمیان ئەوەیە کە نەبیستن واتە بیستنی قورسە بێت و کۆبوونەوەی شلەیەک لە پشتی پەردەی گوێچکەی ئەگەر نەتەقی بێت بە هەمان شێوە یەعنی لەگەڵیشیا ئەگەر تەقی بێت چڵک و زەردی دایمە بە گوێچکەیا یەتە خوارەوە پێستی دەوری گوێچکەی عەزێت ئەیات و چڵک و زەردیەک بۆ ئەم مناڵە شتێکی خۆش نیە بەردەوام هەست لە لەگەڵ برادەرەکانیا یان لە پۆلەکەیا یا لە کاتی داوامەکەیا ئەم زەردی و چڵک و ئیلتیهاباتە بە گوێچکەیا یەتە خوارەوە بەڵ مناڵێکی تەندروست نابێت چونکە وەکو پێویست گوێی لە شت نیە کار و چالاکی ڕۆژانەی خۆی چ لە دەوامیا بێت چ لە ژیانی ڕۆژانەیا بێت وەکو پێویست نابێت بیستنەکە بەو شێوەیە ناڕەحەتی ئەکات. با بێینە سەر پرسیاری بینەران. یەکێک لەو پرسیارانە ئەڵێ بەردەوام گوێم ئەخورێت ئەوە نەخۆشیە یاخود حاڵەتێکی ئاساییە؟ گوێش وەکو هەر ئەندامێکی تر بە قوڵایی 2.5 سانتیمەتر ئەمە گوێچکەی دەرەوەیە واتە لە پەڕەی گوێچکەوە تا سەر پەردەی گوێچکە و بەشێک لە هەنێک لە کتێبەکانیش ئەڵێن پەردەی گوێچکەش بەشێکە لە گوێچکەی دەرەوە بە پێست داپۆشراوە. ئەم پێستە وەکو هەر شوێنێکی تر ئەگەر ئەو خۆی چەورییەکی هەیە کە یان مادەی مۆمی گوێچکە زەردی گوێچکەی پێ ئەوترێت ئەم زەردی گوێچکەیە بەشێک لە ئارەقە ڕژێنەکان واتە یەک لەسەر سێی دەرەوەی کەناڵی گوێچکە دەری ئەیات. ئەگەر ئەم کەسە زۆر خۆی پاکی بکاتەوە یاخود نەوعیەتی پێستەکەی وابێت کە پێستێکی وشکە بەردەوام ئیکزیمای هەیە بەردەوام سەدەفی هەیە یاخود هەر نەخۆشیەکی تری پێستی هەیە کە پێستی وشکە ئەگونجێت پێستی ئەو شوێنەش وشک بێت یان ئەوانەی کە ڕاهاتوون زۆر پاکی ئەکاتەوە گوێچکە پاکەرەوە زۆر بەکارێنێت عەزێتی ئەیات و ئەو مادەی کە لێ دەرهێنا گوێچکە هەست بەو حاڵەتە ئەکات کە وشکە بێتەوە. تەڕبوون لە کاتی خۆشتنا دواتر ئەبێتە هۆی گوێ خوران یاخود پەیوەندی نیە؟ ئەگەر وشکی بکاتەوە نا وەک هەر وەکو ئەندامێکی تر ئاساییە بێتەوە کێشەیەکی بۆ دروست ناکات بەڵام ئەگەر ئەو مۆمە کەم بێتەوە یاخود ئەگەر عەزێتی یابێ لە کاتی گوێ پاکردنەوەیا ئەوە بەڵێ یان بە شتێک پاکی کردبێتەوە کە بریناری کردبێت. لە مناڵا ئەم حاڵەتەمان زۆرە ئەڵێ زوو زوو گوێی ئەخورێنێ و بریناری ئەکا ئەمەش هەر هەمان بابەتە؟ ئەبێت ئەو حاڵەتە دەرکەین کە وەکو وتمان مناڵ هەنێ جار هەیە دەسە با بۆ گوێچکەی یان ئەگریت یاخود ئیلتیهاباتی گوێچکەی هەیە ئەبێت بیبا بۆ لای پزیشکی پسپۆڕ و پشکنینی بۆ بکات ئایا هەوکردنی گوێچکەی ناوەڕاستی هەیە ئایا ئەوەیە کە گوێی لە شت نابێ و گوێی کپە بە بۆنەی ئەوەی کە لە دوای ئیلتیهابات شلە و ئاو لە پشتی پەردەی گوێچکە کۆبۆتەوە یاخود هەر وەکو حاڵەتێکی ئاسایی پێست سەیرەکرێت باشە ئەبێ ببینرێت. دکتۆر پرسیاری تر هاتووە بێگومان بەڕێزێک پرسیوێتی کە گوێی تەڕە و سەریشی گێژە خوا لەگەڵیا ئەڵێ چاوەڕێ بکەم باش بم یاخود پێویستم بە چارەسەر و بینینی پزیشکە؟ بەڵێ ئەگەر گوێچکەی کپە و گێژخواردنی هەیە ئەمە باشتر وایە پزیشکی پسپۆڕ بیبینێ بۆ کۆمەڵێک نەخۆشیمان هەیە کە ئەو حاڵەتەی بۆ دروست دەکات ئەگوجێت هەر لە هەوکردنی دەماری هاوسەنگیەوە هەوکردنی دەماری بیستن لە دوای ئیلتیهابات یاخود کۆمەڵێ نەخۆشی کەمان هەیە گیزەگیزی گوێچکەی لەگەڵا بێت واتە گیزەگیزی گوێچکە و گوێکبوون و گێژخواردن کە ئەمانە نەخۆشی Meniere's ی پێوترێت کە سیستەمی خوێی گوێچکەی ناوەوەی تێکەچێت، باشتر وایە پزیشکی پسپۆڕ بەپێی جۆری نەخۆشیەکە، بەپێی جۆری کپبوونەکە و جۆری گێژخواردنەکە بگاتە تەشخیس و بەو شێوەیە چارەسەری بکات. کەواتە ئەوە پزیشکێ بێت. پرسیارێکی تر هاتووە ئەڵێ هێڵکاری بیستنی کردووە، ئاستی بیستنی دابەزیوە و بەردەوامیش وژە وژ یاخود سەوتێک لە گوێوە یەت. ئەمە زۆرتر لەو حاڵەتانەیە کە بەهۆی تەمەنەوە یان بەهۆی جەنەتیکەوە وەکو وتمان بەهۆی جیناتەوە کەسوکاری ئەگەر کەسێکی کە لە 65 ساڵیە لە 70 ساڵیە گوێچکەی بیستنی دابەزێت ئەمانە گوترێ پێشتر مەسەلەن لە 40 ساڵیە لە 50 ساڵیە بە بۆنەوەی کە زووتر لە خێزانەکانیانە گوێکبوون واتە گوێگرانبوون دروست دەبێت ئەمە گونجێت ئەوە بێت یاخود ئەگونجێت کرێکارێک بێت لە کارگەیەکایە یان شۆفێرێکە سەیارەیەکی بەرزی پێیە یان کەسێکە ئیشەکەی وا ئەخوازێت کە لە شوێنێکایە مەسەلەن مۆزەفێکی سەر هێڵێکی تەلەفونە بەردەوام سەوتێکی بەرز گوێی لێ بێت ژاوەژاو و دەنگی بەرز لە 85 بۆ 90 دێسیبڵ بۆ ماوەی هەشت سەعات زیاتر ئیش کردن ئەم حاڵەتەی بۆ دروست دەکات لە گەنجا زۆرتر بە سەوتی گوێ واتە زیکەزیکی گوێچکە لەگەڵ. گێژبوونا هەستی پێکات درەنگتر ئەوەی کە حاڵەتەکانی تر هەستی پێ بکات بەس زۆرتر بە زیکەزیکی گوێچکە دەستی پێکات ئەمانە زۆرتر بەهۆی ئەوەیە کاڵێ دابەزینی ئاستی بیستن بەهۆی ژاوەژاوە ئەبێت ئەو حاڵەتە تەشخیس کرێت. پرسیارێکی تر هاتووە باسی ئەوە ئەکات تەمەنی 30 ساڵە و گوێی کپ بووە ڵێ هۆکارێکی تایبەت هەیە کە خۆم بیزانم یاخود ئەویش پێویست بە پشکنینەکە؟ وەک وتمان هۆکارەکانی گوێ کپ بوون ئەگونجێت تەنها مۆمێکی گوێچکە بێت یان بەجێهێشتنی لۆکەیەکی گوێچکە پاککردنەوە بێت یان زیادەیەکی مۆمی گوێچکە بێت لە گوێچکەی دەرەوەیە، هەوکردنی گوێچکەی ناوەڕاست و تەقینی پەردەی گوێچکە بێت یان هەوکردنی دەماری هاوسەنگی و دەماری بیستن بێت یاخود لەپڕوەستانی دەماری بیستن بێت. ئەمانە هەریەکەیان دەستنیشانکردنێکی جیاوازە بۆ نەخۆشیەکە، ئەگونجێ هەر بە مۆمی لابردنی مۆمی گوێچکەکە حل بێت یان ئایا جیای کەیتەوە ئایا هەوکردنی گوێچکەی ناوەڕاستە یاخود هەوکردنی گوێچکەی دەرەوەیە یان دەماری بیستنی تووشی ئیلتیهاباتێ بووە یا پەکەوتنی دەماری بیستنە. لە هەریەکێکیانە تەشخیسەکە جیاوازە و چارەسەرەکەشیان بەپێی حاڵەتەکان جیاوازە. دکتۆر پرسیارێکی تر هاتووە ئەڵێ هەفتەیەکە گوێم هەستەکەم کپ بووە و سەوتێکی تیایە ئەمەش هەر هەمان بابەتە کە پشکنین بکات؟ بەڵێ باشتر وایە لە هەموو حاڵەتێکی کپ بوونە وەک وتمان دەست نیشانکردنەکان زۆر جیاوازن زۆربەی حاڵەتەکان کە کتوپڕن ئەگەر تەواو لاوازبوون یان قەتع قەتع بوونی گوێچکە نەبێت یانی بە مانای ئەوەی کە لەپڕ گوێچکەی یا لەپڕ ئاستی بیستنی ئەو گوێچکەی دانەبەزێت زۆرتریان لەگەڵ ئەوانەیە یا هەوکردنن یان مۆمی گوێچکەن بەڵام ئەگەر لەپڕ وەستانی یان ئەو گوێچکەیە بێت یان ئەوەی ئەڵێ گوێچکەم عەیبی نەبوو بەس هەستی پێکەم لەپڕ ئەم گوێچکەیەم ئیتر هیچ نابیستێ ئەمانە حاڵەتێکی emergency و تەواریە تۆ بێ پزیشک بیبینێ هێڵکاری گوێچکەی بۆ بکات و بزانێت ئایا دەمارەکەی وەستاوە یاخود ئەوەیە هەر حاڵەتێکی ئیلتیهاباتە. وەک وتم لە هەموو حاڵەتێکا چارەسەرەکان جیاوازن. دکتۆر پرسیارێکی تر هاتووە باسی ئەوە ئەکا ئەڵێ مۆمی گوێم زۆرە وەکو بەڕێزیشت باست کرد ئەڵێ چی بکەم؟ مۆمی گوێچکە لەلایەن ئەو ڕژێنانەوە دەرەدرێت کە لە کۆتایی ئەو موانەیە کە یەک لەسەر سێی دەرەوەی گوێچکەیە وەکو هەر بەشێکی تری جەستەی ئەگونجێت ئارەق بکاتەوە، بەشێکە لە ئارەقە ڕژێن، بەشێکە لە چەوری ڕژێن، شتێکی ئاساییە چۆن هەر شوێنێکی تری جەستەی ئارەق ئەکاتەوە، ناوچەوانی ئارەق ئەکاتەوە، ملی ئارەق ئەکاتەوە، بنباڵ یا هەر شوێنێکی تری ئارەق ئەکاتەوە، ئەمیش نەوعێکە لە ئارەقە ڕژێن، بەس ئەوەیە خۆی پاکی نەکاتەوە، لە دوای خۆشۆردن ئەگەر هاتە دەرەوە خۆی سروشتی ئەو کەناڵی گوێچکە وایە خۆی یەتە دەرەوە بەڵام لەو حاڵەتانەیە کە پیرن کە تەمەنیان پیرە یاخود ئەوەیە کەناڵی گوێچکەیان باریکە ئەمانە باشتر وایە زیاتر پزیشک ئەگەر ئەگەر گیرا ئەگەر ئەو مۆمی گوێچکەیە گیرا پزیشک بیبینێت و لەلایەن کەسی پسپۆڕەوە ئەو مۆمە ببرێتە دەرەوە ئەگینا خۆی سروشتی ئەو مۆمە وایە خۆی خۆی هێنێتە دەرەوە. کەواتە گوێ پاکەرەوەمان ناوێت بەکاری بێنین؟ قەتعیەن گوێچکە پاکەرەوە بەکارهێنانی باش نییە. باشە دەست خۆش. دکتۆر لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکانا مناڵ کە لە دایکە بێ لە سەرەتای تەمەنیا ڕاستەوخۆ هێڵکاری بیستن و پشکنینی ئاستی بیستنی بۆ ئەکرێ. وابزانم لێرە تا ئێستا نەمانتوانیوە ئەو کارە بکەین. بەڵێ ئەمە پێوترێ screening واتە هەموو ئەو مناڵانەی کە لە دایکە بن بێجگە لە هێڵکاریەکە ئاستی بیستن واتە فەحسی دەماری بیستنیان بۆ کرێت فەحسی ئەوەیان بۆ کرێت کە ئایا دەماری بیستنیان ساغە یان شتێکی وایان ساغە لەبەرئەوەی ئەمەش فەحسەکان جیاوازن تۆ مناڵێکی تازە لەدایک بوو ناتوانێت بڵێ ئایا ئەبیستم یان نابیستم زۆرتر فەحسی دەماری بیستنیان بۆ کرێت ئەمەش پێوترێت screening. ABR test یان OAE test مان هەیە بۆ ئەو حاڵەتە بۆی بزانی ئایا گوێچکەی ساغە یان نا زووتر ئەگەیتە تەشخیسی ئەو ئەوانەی کە ئایا خوا نەخواستە لە داهاتوە تووشی ئەوەیە بن کە گوێیان کپ بێت و کەڕ بن بۆی زوو بە حاڵەتەکەت بگەیت لە ماوەی یەک ساڵ یا دوو ساڵی تەمەنیا بتوانی چاندنی لوولپێچی گوێچکەیان بۆ بکەی. زۆر باشە بەڵام پرسیارەکەم لێرەوەیە ئێمە کە لێرە ئەم ڕۆتینەمان نییە لە نەخۆشخانەکان چۆن بزانین مناڵێک ئەبیستێ لە سەرەتای تەمەنیەوە؟ جەنابت پسپۆڕی مناڵانی ئەو ئەو حاڵەتە کە مناڵێک یەت بۆ لات کە ئەبینیت دایکەکە ئەڵێت چەپڵەیەکم لێیە مناڵەکەم ڕاچڵەکێت ئەمە هەر لە بیدایەتی تەمەنیا شتێکی ئاسانە ئەتوانێت شتێکی باشە شتێکی باشە بەڵێ دەنگێکی دەرگایەک یە دەرگایەک دائەخات ڕاچڵەکێ مناڵەکە ئەمانە مانای وایە ئەبیستێت دەنگێک یەت کاردانەوەیەکی هەیە مەسەلەن مناڵێک توڕابێ کەسێک کە توڕابێ ئەم مناڵە ئەگری پێ ئەڵێی ژیر بە ئەبیستێت یانی دایک و باوکەکە ئەتوانێت بزانێت کە ئایا ئەو مناڵەی ئەبیستێ یان نابیستێ لەو شتە سادانەوە دواتر لەگەڵ گەورە بوونیا بانگێکات جواب نایاتەوە یان. ئەبێ ئەوەش بزانین هەنێ جار هەیە مناڵ خۆی وڕکە گرێت و وا لە خۆی ئەکات بەڵام ئەبێ بگەیتە تەشخیسێک هێڵکاری گوێچکەمان هەیە هێڵکاری دەماری بیستنیشمان هەیە بەو شتە سادانەشە ئەتوانی جیای بکەیتەوە. باشە کەواتە ئەگەر مناڵێک ڕابچڵەکێ ئەمە شتێکی باشە. بەڵێ ئەگەر ڕابچڵەکێت و بەس ڕاچڵەکینی بەردەوام نا لێی بکا بەترسێ بەس مەبەستمان لە ڕاچڵەکینەکە جوابانەوەیە بۆ سەوتێک لە کاتی بۆ دەرگا داخستنێکە بۆ چەپڵەیەکە بۆ گریانی کەسێکی ترە بۆ مەسەلەن ژیر کردنەوەی ئەو مناڵەیە ئایا ئەبیستێت ئەتوانێت ئەو هینانەیە کاردانەوەی بۆ تۆ بانگێکەی جواب تیاتەوە لە مناڵا شەش مانگ بێ یا ساڵێ بێ ئەتوانێت جوابت باتەوە مەسەلەن بانگێکەی ئاوڕێکت بۆ یاتەوە یا شتێ ئەگەر ئەوانەی نەبوو تۆ گومانەکەی ئەم مناڵەت کێشە لە بیستنیا هەبێت و بەو شێوەیە تۆ ئەبێ بۆ لای پزیشک هێڵکاری بۆ ئەکرێت هێڵکاری وەک وتمان دەماری بیستنی بۆ ئەکرێت هێڵکاری گوێچکەی ناوەڕاستی بۆ ئەکرێت هەنێ جار هەیە گەر تەواو لێی دڵنیابی کە ئەمە دەماری گوێچکەی یان بیستنی تەواو نییە ئەو کاتە تۆ هێڵکاری تیشکی بۆ ئەکرێ و لە هەنێ حاڵەتیشا پێویست بە چاندن و بە چاندنی لولپێچ و عەمەلیات ئەکات بۆ حاڵەتە. باشە ئەمەوێ کۆتا پرسیارم ئەوە بێت چاندنی لولپێچی لولپێچی گوێی پێ ئەڵێن بەڵێ تەواوە؟ بەڵێ ئەوە ئەوە هەیە ئێستا لە کوردستان ئەکرێت؟ بەڵێ خۆشبەختانە پێشتر لەلایەن مناڵپارێزی کوردستانەوە کرابوو، ڕێکخراوی مناڵپارێزی کوردستان زۆر بوو ئەو حاڵەتە، ئێستاش وازم دەستیان پێکردۆتەوە و بەردەوام هەیە، هەنێ حاڵەت ئەو زەرعی قەوقەعەیان بۆ کرێت لە کەرتی تایبەت و کەرتی گشتیشا بەڵێ زۆربەی جار هەیە. کەواتە ئەکرێت چارەسەر بکرێن ئەو بەڵێ حاڵەتانەش. لە سلێمانی و لە کوردستانا خۆشبەختانە ئەکرێت ئەو چارە. باشە ئەگەر زوو دکتۆر. تەشخیس بکرێت ئیسفادەی لێ کەن. لە یەک خولەک پێم بڵێی چیت ماوە چی بە گرنگ ئەزانی کە بەڕێزت ڕۆژانە چارەخوازێکی زۆر ئەبینیت؟ گرفتت چیە لەگەڵیان لە ڕووی پشکنینی گوێ لە گوێ چی گرفتێکی گەورە هەیە کە خەڵک هێشتا لای ڕوون نەبێت؟ بەڵێ ئەوەی کە گرفتە لای ئێمە جیاکردنەوەی هەوکردنی گوێچکەی ناوەڕاستە واتە هەموو حاڵەتێک شەرت نییە گوێچکەی ناوەڕاستی ئیلتیاباتی کردبێت و هەنێ جار هەیە بۆ دکتۆریش دەستنیشانکردنی ئەم نەخۆشیە قورسە ئەگونجێت مەسەلەن مناڵێک بێت دانی بێت ئازارەکە باتە گوێچکەی ئەگونجێت ئیلتیاباتێکی لەوزەتێنەکانی بێت، ئیلتیاباتی گۆشتی زیای لوتی بێ و ئازارە باتە گوێچکەی، ئیلتیاباتی دانەکانی بێت ئەو ئیلتیاتە ئەو ئیلتیاباتە باتە گوێچکەی، باشتر وایە پشکنینی بۆ بکرێت و سەربەخۆ دەرمانی ئەنتیبایۆتیک وەرنەگرێت بەتایبەتی ئەنتیبایۆتیک چونکە زۆر بەکارهێنانی ئەنتیبایۆتیک وای لێکا لە دواترا مناڵەکە بەرگریەک دروست کا بەو ئەنتیبایۆتیکانە ئەگونجێت لە بیدایەتی نەخۆشیەکەشا لە بیدایەتی هەوکردنی گوێچکەی ناوەڕاستیشا بە شروبێکی پاراستۆڵ یا پرۆڤین خۆی مەناعەی خۆی بەسەر ئەو نەخۆشیە زاڵ بێت، بەڵام ئەگەر زۆر بوو لە خوار تەمەنی شەش مانگەوە بوو یان زوو زوو لێی تکرار بۆوە ئەم هەوکردنی گوێچکەی ناوەڕاستە، باشتر وایە عیلاجی ئەنتیبایۆتیکیش وەرگرێت، بەڵام بۆ هەموو حاڵەتێک ئەنتیبایۆتیک زەرور نیە. دکتۆر هەردی سیروان گوڵە سپاس بۆ بەڕێزت، سپاس بۆ وردەکاریانەی کە ئەمڕۆ پێت داین. ئومێدی ساخی و سەلامەتیمان هەیە بۆ بینەرانی خۆشەویست.